لە پارێزگەی سلێمانی و پێشهاتنی جەژنی قوربان بەرپرسانی تەندروستی هۆشداریاندا لەوەی کە ئەگەر هاوڵاتیان لە ڕۆژانی جەژندا پابەندی ڕێنمایە تەندروستیەکان نەبن، ئەوە ئامارەکانی توشبوون و گیان لەدەستدان بەرز دەبێتەوە. هاتنی ژمارەیەکی زۆر لە گەشتیار و تێکەڵاوی ڕۆژانی جەژن و پابەند نەبوونی بەشێک لە هاوڵاتیان بە ڕێنمایە تەندروستیەکان وای کردووە کە ئامارەکان جارێکی تر بەرز ببنەوە. بەڕێوەبەری نەخۆشخانی تاهیر عەلی والی بەگ دەڵێت بەرزبوونەوەی ئامارەکان وا دەکات کە گرفت بۆ پزیشکان و کارمەندانی نەخۆشخانەکان دروست ببێت، چونکە وەک پێویست ناتوانن چارەسەری پێویست بۆ سەرجەم توشبووان بکەن. ڕۆژ بە ڕۆژ ئامارەکان بەرزبوونەوە ئاچێت. نەخۆشەخانیش کەێن باری تەندروستیان زۆر ناجێگیرە. ئەوەی کە پێویست بێت پزیشکان و کارمەندان لێرە بۆیان جێبەجێیەکەین. ئێمە هەر زۆر هاوارمانەکرێمان و با تێکەڵبوون نەبێت با پابەند من مەڕێنمایەکانی تەندروستیەوە بەڵام بەداخەوە لە دوای جەژنەوە ئامارەکان زۆر ڕووناکشان. کلینیکی عەلی ناجی بەردەوامە لە پشکنین بۆ هاوڵاتیانی کە گومان دەکرێت هەڵگری ڤایرۆسەکەن. بەڕێوەبەری کلینیکەکە دەڵێت چەند جۆرێک پشکنین بۆ هاوڵاتیان دەکەن و جۆرەکانیشی ئاشکرا دەکات. ئەم هاوڵاتیانە ئێستا چەند جۆر هاوڵاتیمان هەیە و زایدەن چەند جۆرێک ئۆپشن هەیە لە کلینیکەکەیە کە وەکو خزمەت بە هاوڵاتیان ئەکرێت. یەکێک لەوانە بە هاوڵاتیانەی کەێن نیشانیان کۆمەڵە نیشانیان هەبێت لە ڤایرۆسی کۆرۆنا، یاخود هاوڵاتی بەتەمەن بن کۆمەڵێک نیشانی هەبێ کە ئەم نیشانانە گومانمانە دروستکە کە ڤایرۆسی کۆرۆناوێت، ئەو شکنینیان بۆ کرێت. زایدەن ئەو کەسانی کە ماوەی کەرەنتینە و چارەسەریان تەواو بوو، چارەسەریان وەرگرت بوو، ئێستا تەندروستیان جێگیرم، نەخۆشەکان تێپەڕانەوە، بە هەمانشی ئەوانیش پشکنیان بۆ کرێت بۆ ئەوی پشکنینی بتوانن پلازمای خوێن بەخشن یاخود دڵنیا بنەوە لەو کەسەی کە بەرگری لەشی دروست بۆ بەرامبەر بەر نەخۆشیەکە. بۆ ڕێگریکردن لە زیاتر بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا، وەزارەتی ناوخۆی حکوومەتی هەرێمی کوردستان چەند بڕیارێکی نوێی دەرکرد کە گرنگترینیان پێویستە هاوڵاتیان ڕەچاوی ڕێکارەکانی خۆپارێزی بکەن بەتایبەت بەکارهێنانی دەمامک و پەیڕەوکردنی ڕێنماییە تەندروستیەکان. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.